کارانەکردنی یاسای مافی بەدەستهێنانی زانیاری لە هەرێمی کوردستان وایکردووە ڕۆژنامەنووسان دەستیان بە زانیارییەکان نەگات و زۆرترین گرفتیان بۆ دروست ببێت و لێکەوتەی خراپی لەسەر کاری میدیایی دروست کردووە. لە ڕاستیدا جێبەجێ نەکردنی ئەو یاسایەی وەکو دەبینین ئێستا ئەو بارودۆخە دژوار و ئەو فەوزا و پەرێشانیەی لە بواری میدیای کوردی هەیە یەک لە هۆکارەکانی ئەوەیە کە جگە لە کاریگەری سۆشیال میدیا یەک لە هۆکارەکانی ئەوەیە کە ئەمە یاسایەکمان نییە لە بۆ یاسایەکمان هەیە بەڵام تا ئێستا پراکتیزە نەکرا بەهۆی نەبوونی ڕێنماییەکانەوە لێکەوتەی خراپی دەبی لەسەر ئەداکردنی کاری میدیایی لەسەر گەیشتنی گەیاندنی حەقیقەت بە چێ گەیاندنی حەقیقەت بە جەماوەر بە وەرگر چونکە لەبەر ئەوەی یەک لە وەزیفە سەرەکیەکانی میدیای چیە پێ ڕاگەیاندنە. هەنگاوی یەکەم پێویستە ڕێنومایی دەربکرێتن بۆ ئەم یاسا و پاش دەرکردنی ئەم ڕێنومایە حەملەیەکی هۆشیارکردنەوەی هاوڵاتیان بە شێوەیەکی گشتی بۆ بکرێتن بە حوکمی ئەوەی کە دەستەی سەربەخۆی مافی مرۆڤ لایەنی پەیوەندیدارە بۆ جێبەجێکردنی ئەم یاسا، دەستەی سەربەخۆی مافی مرۆڤ بە هەماهەنگی لەگەر ئەکادیمیا و هەروەها لەگەر زانکۆکان و پەیمانگاکانی هەرێمی کوردستان لە ماوەی بۆ ماوەیەکی دیاریکراو بۆ نموونە ئەگەر لە ماوەی دوو سێ مانگیش بێتن چەندین کۆڕ و سمینار و وۆرکشۆپ سەبارەت بەم یاسا بکاتن بۆ ئەوەی خەڵک ئاشنا بێت بەم یاسا و بەپێی ئەم یاسا داوای مافی خۆیان بکەن کە مافی زانیاریە. لە غیابی نەبوونی یاسای مافی بەدەستهێنانی زانیاری، ڕۆژنامەنووسان باس لە جیاوازی پێدانی زانیاری دەکەن لەلایەن دام و دەزگاکانی حکومەت و دەڵێن سەرەڕای ئەوەی زانیاریان پێنادرێ زۆرجار پێشێلکاریشیان بەرامبەر دەکرێ. شتی زۆر بەسیت هەیە، شتی زۆر سادە هەیە، بۆ ڕاپۆرتێکی زۆر ئاسایی، بۆ هەواڵێکی زۆر ئاسایی، ڕۆژنامەنووسانی سۆران گرفتیان بۆ دروست دەبێت، ناتوانن زانیاری تەواو ورد بەدەست بێنن لەسەر بەسیترین هەواڵیش کە پێویستەکە هاوڵاتیان ڕۆژانە ئاگادار بن لەم دەڤەرە کە ئەم ڕووداو و هەواڵ و زانیاریە گرنگانە هەن. پێشێلکاری ئەکرێ لە بەرامبەر مافی ڕۆژنامەنووسان. بۆچی؟ لەبەرئەوەی جۆرێک لە بێمنەتی ئەنوێنن و ئەگەر زانیاریش ببەخشن مەسەلەن خۆیان بە ناچار دانانێن، جۆرێک لە ئەتوانم بڵێم بە چاکەیەک حسابی ئەکەن. ئەو زانیاریانەی کە پەیوەندیان بە بەرژەوەندی و کاروبار و ژیانی خەڵکەوە هەیە، حکومەت لەسەریەتی ئاشکرایان بکات و زانیاری بە هاوڵاتیان و ڕۆژنامەنووسان بدات. دۆخەکە لە هەرێمی کوردستان پێچەوانەیە و حکومەت لە سەرجەم دۆسیە گرنگ و پەیوەندیدارەکان بە ژیانی گشتی، ناشەفافیەت و شاردنەوەی زانیارییەکان پەیڕەو دەکات، ئەمەش هێندەی تر بازنەی بێمتمانەیی لە نێوان خەڵک و دەسەڵات زیاتر کردووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.